سلاوتان لێبێت هاوڕێیانی ئازیز لە بابەتێکی تر لە فێرکاریەکانم هات مۆلاتە. لەم بابەتەدا باز لە چۆنیەتی شاردنەوەی وینەکانمان دەکەین لە گەلەری واتە فۆتۆس. با دەست پێ بکەین چۆنیەتی شاردنەوەی وینەکانمان بە هیچ بەرنامە و شتێک کە دەتوانین لە ناو گەلەری وینەکانمان بشارینەوە. یەکەم زادەین سەلێکتی ئەو ڕسمانە دەکەین کە دەمانەوێت بیان شارینەوە، و پاشان دینە ئەم بەشە و لێرەدا بەشی هید هەیە واتە دادانی لە بەرچاوی وێنەکان. ئێستا وێنەکان لاچوو دەچێتە چێندە؟ دەچێتە بەشی هیدەوە. لە ئەم بەشەدا هیدن لە بەشی خوارەوەی پێش سەڕینەوە لەم بەشە زیاد دەکرێتن. دەتوانی لێرەدا سەیری بکەی کە کەسیش پێی نازانێت و بێجگەلەوەی ئەگەر ئێرەشیان پێزانی دەتوانی بچیتە بەشی سیتینگەوە. لە بەشی سیتینگ دەچێ بەشی فۆتۆس. لەم بەشەدا بەشی هیدن ئەلبوم هەیە، لێرە ئەکتیڤە. ئەم ئەکتیڤەی قەپات دەکەی و پاشان دەگەڕێیتەوە بەشی فۆتۆس. لێرەدا دەبینی هیدنەکە نیە، وێنەکە بەخۆی هەیە بەڵام دەیشارێتەوە و ناهێڵی کەس بیبینێت، و ئەمەش سوودێکی زۆری هەیە بۆ ئەو کەسانەی کە هەزناکەن وێنەکانیان بەدیارکەوێت لەلایەن کەسانی ترەوە. چۆن دەیگەڕێنینەوە؟ دووبارە ئەم بەشە ئەکتیڤ دەکەینەوە کە دەبینین وێنەکان گەڕانەوە. و لێرەشدا چۆن دەتوانین دەریان بینینەوە؟ دووبارە سەلێکت ئۆڵی دەکەم و دەچینە ئەم بەشە ئەنهید واتە پیشانی بدەوە، واتە پیشانی بدەوە، و هەروەها دەبینین کە وێنەکان گەڕانەوە شوێنی خۆیان. هیوادارم لایک و سەبسکرایبی چەنالەکەم بکەن و ڤیدیۆکانم شێر و لایکی بکەن و پاڵپشتم بن بۆ ڤیدیۆی لەم بابەتانە.